سلام خوای گەورەتان لە بێهاوڕیانی خۆشەویست. ئەمجارە بە ڤیدیۆیەکی نوێ هاتینۆلەتە. لە ڤیدیۆ ئەمجارەدا باسی وۆرکینگ پیڤۆت دەکەین. وۆرکینگ پیڤۆت واتە خولگەی کارکردو، نازم بە کوردی های ئەو هایە تەرجمەکەی، بەس دایم تەرجمەی مەکە. من تەنها لەسەر تەمنێڵەکان دایدەنم و لەسەر یوتوب دایدەنم، تەنها بۆەوەی هەندێک بیرکردنەوەکەت نزیک بی لێی لۆیە بە کوردی دەنووسم. دەنا بە بە ئینگلیزیش دەتانم بنووسم، بەس چییە ئەها باشترە. با بچینە ئێرە بۆکسەک دروست بکەین. بۆکسەک لێرە دروست دەکەین. دین چ دەکەین؟ دەڕێم پەنجا بە ئەوی چاکەین، پەنجا بە پەن یەک دەقە. با بچینەوە سەرێ، پەنجا بە پەنجا بە سی. باشە، ئەوەی دەبینە سفر و دین تیپوتە چی لێر دادنێم. دێم ئەوەی لێر دادنێم، ئەوەی دامە چێن دەرێ لە وای ئەکسس سفری دەکەم، ئەوەش لێرە دووری دەخەمەوە. باشە، تا چی ئامن هەیە؟ باشە، مثلا من ئەگە ئەوەی سلێکت بکەم بێمە هایراکی، هایراکی من ئەجەست پیڤۆتی قەپات دەکەم لێرە. نامێ لەگەری تێک بچین و فکر لەوەی بکەینەوە هەر چکە کرد باسمان کرد بینە وۆرکینگ پیڤۆت. لە وۆرکینگ پیڤۆت چ دەکەین؟ ئیدیت وۆرکینگ پیڤۆت دەکەین. باشە، دامان کرد. باشە، ئێستا پیڤۆتی وەی هاتێ ئێرە. باشە، وۆرکینگ پیڤۆت لێرە چ دەکە؟ بە شێوەیەکی کاتی پیڤۆتەکەمان لە بۆ لێرە دادەنێ. باشە، مەسەلەن هینایتی ئێرکوانە لە بۆم، لۆمی هینا ئێرە پیڤۆتی وەی دەرێم ئۆکەی. ئۆکەیم کرد، دەبینم دەتانم ئەوها بیسوڕێنم، کۆنترۆڵ زێد دادەگرم. ئەگەوەی قەپات کەم یەکسەر دێتەوە ئێرە، یوز وۆرکینگ پیڤۆت کەم یەکسەر دێت ئێرە. ئەگە ئیدیتی کەم دەتانم بێم بینمە دەرێ، یوز وۆرکینگ پیڤۆت بکەم ئەوها لێرە دەستکاری بکەم. باشە، کۆنترۆڵ زێت دەیگەڕێنمەوە شوێنی خۆی، کانسڵی دەکەم. دەم دەڵێتن ئەلاین تو ڤیو. ئەلاین تو ڤیو چییە؟ ئەگە ئەلاین تو ڤیو داگرم، دەبینم زێد ئەکسس یەکسەر ڕووی لە من کرد. تەماشا، ئەوها ئەلاین دەکات لە بۆ ڕووی من. تەماشا، ئەوها دەتانم یەکی پێ بکەم. ئەگە بێمێرە ئەلاین تو ڤیو بکەم، دەبینم ڕووی لە منە دیسان. ئەوها ئۆکەی دەگۆڕێ. ڕیسێتی دەکەین؟ ئەگەر ڕیسێتی بکەین یەک دەقە، ئیدیت وۆرکینگ پیڤۆت کەین، ڕیسێت بکەین، دەستەوە جێی خۆی. بەس ئەگۆی کانسڵ کەی دێتەوە شوێنی خۆی. ئەوە چییە پلەیس پیڤۆت تو؟ پلەیس پیڤۆت ڤیو داگرین، مەسەلەن ئەمن لێرە داگرم دێتە ئێرە، بەس زێدەکەی هەر ڕووی لە من دەکات. زێدەکە هەر ڕووی لە منە. ئەگە ئەلاین تو ڤیو لادەم، زێدەکە ڕووی لە من یەک دەقە با دیسان تاقیکەینەوە، زێدەکە ڕووی لە من نابی. باشە، ئەگە سورفەیس داگرین، مەسەن سورفەیس دێتن سورفەیسێک، یعنی ڕووەکی داگرە، مەسەن ئێرە یاخود ئێرە دەتانم بە کەیف خۆم داگرم. ئێسی داگرم دەتانم بیهینمە ئێرە و لێرە ئۆکەی بکەم و بڵێم دەبلیو داگرم، ئەوی سلێکت بکەم، دەتانم لێرە ئەوها ئیشی پێ بکەم. وەگە نەمویست دێم ئەوی دادەگرم، دەگەڕێتەوە شوێنی خۆی. باشە، ئەمەشیان وۆرکینگ پیڤۆت بوو. هیوادارم بە دڵتان ببێ. تا ڤیدیۆیەکی تر، خواتە لەگەڵ.